بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. بەڕێزان و خۆشەویستان، بەردەوام دەبین بە پشتیوانی پەروەردگار لەگەڵ خوێندنەوە و ڕاڤە و لێکدانەوەی کتابی العقیدە الواسطیە. گەیشتینە بابەتێکی تازە بە ناونیشانی ما يدخل في الإيمان باليوم الآخر، ئەو بابەتانەی یا ئەو مەوضوعانەی کە دەچنە ناو ئیمانهێنان بە ڕۆژی دوایی. ما يدخل في الإيمان وتە الذي يدخل في الإيمان، ئەو بابەتانەی کەوا دەچنە ناو ئیمانهێنان بە ڕۆژی دوایی. واتە کۆمەڵێ بابەت هەیە هەر عائید ئیمانهێنان بە ڕۆژی دوایی لەنا ئەو جێ بێتەوە، بەشێکە لەوە. مامۆستا دەفەرموێت رحمه الله: ومن الإيمان باليوم الآخر، بەشێک لە ئیمانهێنان بە ڕۆژی دوایی کە ئەمیش سەر بە ئیمانهێنان بە ڕۆژی دوایی عاید ئەوەیە: الإيمان بكل ما أخبر به النبي صلى الله عليه وسلم مما يكون بعد الموت، بڕواهێنانە بەوەی یا بڕواهێنانە بە هەر هەموو ئەو باباتانەی کە ڕەسوولی خوا صلى الله عليه وسلم هەواڵی داوە لە دوای مردن ڕوو ئەدات. ڕوونە؟ ئاگدە کتێبەکە بن. ومن الإيمان باليوم الآخر، بەشێک لە ئیمانهێنان بە ڕۆژی دوایی ئەوەیە کە بڕوات بە هەر هەموو ئەو هەواڵانی پێغەمبەر هەبێ صلی الله عليه وسلم کە هەواڵی داوە چی لە دوای مردن ڕوئەدات. کە ئینسان مرد چی لە دوای مردن ڕوئەدا بەسەر ئینسانە دێ، هەر هەمووی دەبێ باوەڕ پێ هەبێ، هەر هەمووشی لە ناو ئیمان بهێنان بە ڕۆژی دوای جێ بێتەوە. فيؤمنون بفتنة القبر، باوەڕیان بە تاقیکردنەوەی قبر هەیە. فیتنە واتە الابتلاء، وبعذاب القبر ونعيمه، ئەم دوانە جیاوازن. واتە سێ بابەتە. یەکەم فیتنە، فیتنە واتە تاقیکردنەوە. دووهەم عذابی قبر کە ناڕەحەتی و ئازارە. سێهەم نەعیمی قبر. ئێمە جا هەموو دەڵێین عذابی قبر، عذابی قبر، ئێ تۆ جار جارە بڵێ نەعیمی قبر وانییە؟ نەعیم بۆ ئەهلی ئیمانە کە نیعمەت و خۆشیە، عذاب و سزا بۆ ئەهلی کوفر و شەقاءە، فیتنەش بۆ هەردوو لا تاقیکردنەوە. فأما الفتنة فإن الناس يمتحنون في قبورهم. جارێ فیتنەکەیان کە دەڵێن فیتنەی قبر چییە؟ لە نوێژەکانە دەڵێ اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن فتنة القبر. چییە فیتنەی قبر؟ کە ڕەسوولی خوا جیاوازی کرد، عذاب جیایە و فیتنە جیایە. ئینسان لە قبرە تاقی دەکرێتەوە، يمتحنون في قبورهم فيقال للرجل، کە للرجل واتە بە ئینسان، تە پیاو بێ ئافرەت بێکن، من ربك، پرسیاری دەکەن کێ پەروەردگارتە، وما دينك، دینت چی بووە، ومن نبيك، کێ پەیامبەرت بووە. فيثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. پەروەردگار ئەهلی ئیمان ثابت ئەکا بە قەولی حەق، بە قەولی ثابت کە لا إله إلا الله. چۆن لە دنیا ثابت بوون لەسەر ئیمان، لە ئاخرەتیش لە قەبردا ثابتیان دەکا. فيقول المؤمن، بڕوادار دەلێ ربي الله، پەروەردگاری من اللهیە، والإسلام ديني، دینی من ئیسلامە، ومحمد صلى الله عليه وسلم نبيي، محمدیش صلى الله عليه وسلم پەیامبەری منە، پەیامهێنی منە. وأما المرتاب، ئینسانی بە گومان، ئینسانی دووڕوو کە لە گومانە ژیاوە، فيقول ها ها لا أدري. ها ها کە ئینسان جوابی پێ و پرسیار لێ کرد ئەڵێ ها، چونکی حاضر نییە، نایزانێ، نازانم. سمعت الناس يقولون شيئا فقلته، بیستم لە خەڵک قسەیان دەکرد من شەر ئەوەم وت، دڵنیا نەبووم، دوای خەڵک کەوتبووم، واتە لە یەقین نەبووە. فيضرب بمرزبة، فيضرب بمرزبة من حديد، ئەلەن گاڵۆک یان کوتەک، بە یەک کوتەکێک، بە یەک دارێکی بلین گاڵۆکی ئاسنی لێ ئەدەن. فيصيح صيحة يسمعها كل شيء إلا الإنسان، نعوذ بالله. لێدانی لێ ئەدەن یەک ضربەیەک، یەک ناڵی لێوە دێ و هاواری لێوە دێ، عقوبەی ئەوەی کەوا ئیمانی نەهێناوە، هەموو شتێک گوێیان لێیەتی لەو سەوتە ناڕەحەتە ئیلا ئینسان نەبێ، خوا حیجاب و حاجزێکی داناوە کە گوێ لێ نەبێ. ولو سمعها الإنسان لصعق، ئینسان گوێی لێ بای زیندوەکان ئەکەوتن بورانەوە لەوەش خۆ ئەچون ئەم ناڵە گەورەیە نعوذ بالله. چۆن پێغەمبەری خوا لە حەدیث درا فەرمی صلی الله علیه وسلم لەبەر ئەوە نەبوایە مردوەکانتان ناناشت بە ئەڵڵام دەگوت هەندێک عەذابی قبر بە نیشان بدا کە بتان بینێ چەند ترسناکە کەستان دەستان تێ ناچوو دڵتان نات مردوەکانتان بنێژن بەس با بچن دەفنی کەن. وأما المرتاب دووبارە ئەوش لەو بەرەوە نییە هەر دووبارەیە. ثم بعد هذه الفتنة إما نعيم وإما عذاب. لە دوای ئەو تاقیکردنەوەیە یا نەعیمە یا عذابە. ئەگەر جوابت دایەوە بە حەق و ڕاستی ئەوە تووشی نەعیم و خۆشی دەبیت. قبر بۆ فراوان دەبێتەوە، بۆنی خۆش دێتە سەرت، لە فەرشی بەهەشتت ئەدەنێ، ڕوحت ئاسوودە دەبێ. یا عذابە، قەبرت تاریک دەبێ، سەغڵەت ئەبێ، سموم و ڕیحی جەهەنەم بەسەرتا دێ. إلى أن تقوم القيامة الكبرى. ئیتر بەو شێوازە ئەمێنیتەوە، لە نەعیم بی یا لە عذاب بی، بەو شێوازە دەمێنیتەوە تاکو قیامەتی گەورە دێت. فتعاد الأرواح إلى الأجساد، جارێکی تر ڕوحەکان بە ئەمری اللە دەگەڕێنەوە بۆ لاشەکان زیندوو دەبیتەوە. وتقوم القيامة التي أخبر الله بها في كتابه وعلى لسان رسوله صلى الله عليه وسلم وأجمع عليه المسلمون. دەفەرمێ ئەنجا قیامەت دێت بەو شێوازەی کە خوای گەورە میهرەبان لە قورئان باسی کردووە و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثەکان باسی کردووە و هەموو ئومەت مجمع لەسەری. کە ئەڵێ هەموو ئومەت مجمع لەسەری یعنی لەسەر چی؟ لەسەر قیامەت؟ ئەو بەشێکی دی نا، خۆی ئێمە قورئان و سوننەمان هەبێ پێویستمان بە ئیجماع نابێت. واتە ئەهلی علم هەموویان مجمعن ئەو ئاەتانە کە باس قیامەت دەکەن ئەو قیامەت کە خوا ئەیەوێت ئەوەیە. فيقوم الناس من قبورهم لرب العالمين حفاة عراة غرلا وتدنو منهم الشمس ويلجمه العرق. هەموو خەڵکان هەڵەسنی پێوە لە قەبرا هەڵەسنەوە ڕاستە بنەوە لە گۆڕەکانیان دەرەچن بەرەو رب العالمین بە پێی پەتی بە ڕووتی بە غوڕلم بە خەتەنە نەکراوی خۆریان لێ نزیک دەبێتەوە گەرم و ناڕەحەتی لە عەرەقی شەرمەزاری و عەرەقی قیامەت هەرێکە بە گۆرەی تاوان و گوناهی خۆی تێ هەتا ئیلجام دەبن هەتاکو بەنلێویان دێت ئەو ئیلجامە. فتنصب الموازین فتوزن بها الأعمال العباد. فتنصب الموازین فتوزن بها أعمال العباد. میزانەکان دائەنێن کردەوەکان ئینسانی پێ دەکێشن بەو میزانانە، میزانی حەق و میزانی عەدلە. وەک ئەڵڵا دەفەرموێ فمن ثقلت موازینه فأولئک هم المفلحون. هەر کەسێ تا تەرازووی چاکە و ئیمانی زیاد بێ ئەوانە سەرفراز دەبن. ومن خفت موازینه هەر کەسێ تا تەرازووی خراپەکەی قورستر بێ و چاکەکەی خەفیف بێ و سوک بێ فأولئک الذین خسروا أنفسهم في جهنم خالدون ئەوانە خەسارەمەندن لە جەهەنەمە ئەمێننەوە. ئیتر هەندێکیان بە ئەبەدی وەکو کافرەکان، هەندێکیان بە موەقەتی. بەڵام حسابی کافر لەگەڵ مسلمان زۆر جیاوازن. وتنشر الدواوین جەمعی دیوانە، دیوانەکان، کتێبەکان، ئەو پەرتوکانەی ئەو دەفتەرانەی کە نووسراوە لەسەری کردەوەی ئینسانەکان هەمووی ئەکرێتەوە، ئەکرێن و تەماشای دەکەی خۆت بۆی دڵنیا بیت. وهي صحائف الأعمال ئەو نامەی کردەوەکان ئینسانە کە تێیدا نووسراوەتەوە چاکە یان خراپەیە. فآخذ كتابه بيمينه بەڵ بڕێ لە خەڵکی هەندێک کتێبی ئەعمال و چاکەیان بە دەستی ڕاستیان وەردەگرن. وآخذ كتابه بشماله أو من وراء ظهره هەندێکیان بە دەستی چەپیان یان لە پشتەوە ئەوش دیسان دەستی چەپ ئەگرێتەوە وەردەگرن. كما قال سبحانه وتعالى وەک اللە دەفەرموێ وكل إنسان ألزمناه طائره في عنقه طائرە واتە أعماله وكتب أعماله هەموو ئینسانێک ئەعمالەکانی کە نووسیمانە لە کتێبدا ملزەم دەبێ خۆیەوە لە لای خۆی دایئەنین هی خۆی تێ نووسراوەتەوە کتێبی کەسی تێ نووسراوە بۆی. ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا لە ڕۆژی قیامەتدا کتابێ پەرتووکێکی بۆ دەردەکەین پێی دەگات جوان دەکەین و مفتوحە منشور واتە مفتوحە کراوەتەوە سێریکی خۆت اقرأ كتابك بۆی دەکەنەوە دەخۆت بیخوێنەوە کە چیت ئەنجام داوە و چی نووسراوە لەسەرت چی تۆمار کراوە. كفى بنفسك اليوم عليك حسيبا ئەمڕۆ خۆت بۆ خۆت بەسە شاهید بی لەسەر ئیشەکان خۆت خۆت دەزانی چی کردووە. ويحاسب الله الخلائق ويخلو بعبده المؤمن فيقرره بذنوبه كما وصف ذلك في الكتاب والسنة. پەروەردگار دروستکراوەکانی ئینس و جن، مەبەست ئەوەیە کە خەلایق ئینس و جن ئەوانەی کەوا ئەهلی تەکلیف بوون اللە لێپرسینەوەیان لەگەڵ دەکات، محاسبەیان دەکات. و هەندێ بەندە هەیە خوا دەیباتە لای خۆی وەکو خەلوە بینی خۆی و خۆی ئیقراری پێ دەکات. وەکو لە قورئان و سوننەت هاتووە. پەیامبەر دەفەرمێ صلی اللە علیه وسلم هیچ یەکێ لە ئێوە نییە ئیلا خوای عز وجل یکلمه قسەی لەگەڵ دەکا لە بینی خۆی و پەروەردگاری تەرجومان نییە یەک یەک پێ درەچی کردووە. عائشە خانە فەرمی ئەی ڕسولی خودا صلی الله علیه وسلم ئەی خوا نافەرمێ هەندێک کەسێ الله محاسبەی دەکا حسابا یسیرا خوا حساب ئاسانی بۆ دەکا وتی بەڵێ خوای گەورە بیرما هەموو عەبدی بانگ دەکا کە چی کرد و پێی دەرچی کردووە. ئەو حسابە یەسیرەیە. بەڵام هەندێک خەڵک هەن بە نسبەت ئەوان عەسیرە مناقەشەی لەگەڵ دەکرێ و مناقەشە دەکات ئەوان تێ ئەچن. بۆ ئەوەی بزانیت نەڵێ وەڵام من دەرباز بووم هەندێک گوناهم کردبوو خوا باسی نەکرد نەیزانی. یەکە بانگ دەکات ڕسولی خوا صلی الله علیه وسلم عز وجل رب العالمین باری بانگ عبد عبدەکە ئەی عبد کە بانگ عبدی کرد ئەوەی کە خۆی دەوێ یضع عليه كنفه واتە ستره سەری دەخاتە سەری ئەڵێ ئەی عبدم لەبیرتە فڵان ڕۆژ ئەوەت کرد فڵان کات ئەوەت کرد فڵان شەو ئەوەت کرد؟ ئەلێ بەڵێ خوایە ئەزانم. ئەی فڵان ڕۆژ ئەوەت کرد ئەوەت کرد ئەوەت کرد هەی پێڵێت. بۆ دەرەکەوێ ئەم ڕەب العالمینە چەنێ عالمە هەندێک گوناه و تاوانێت تۆ خۆ دەبیر جۆدەوە وەک الله دەفەرمێ احصاه الله ونسوه خوا هەمووی تۆمار کردووە تۆ لەبیر چۆتەوە خۆت خاوەن جەریمەتەکەی خاوەن گوناه و تاوانەکەی هەر لەبیر نەماوە خوا پێت دەلێت دوای ئەوەنە ساڵ ڕۆشتیوە فڵان ڕۆژ فڵان ساڵ یەکێ پێت دەلێ گوناهەکانت دەلێ ربی اعرف ربی اعرف بەڵێ پەروەردگار دەزانم بەڵێ پەروەردگار دەزانم ئەم عەبدە ئەوەی پێی دەڵێ ئەوەت کردووە ئەوەت کردووە ئەڵێ وەڵا تیا چووم بەڵام ئەڵا بۆ دووری خستۆتەوە لە خەڵکەکە سەتری کردووە دەڵێ من لە دنیا سەترتم کرد ئابڕوتم نەبرد پۆشیتم ئەمڕۆش لێ خۆشە چەندێک تۆ سەی دنیاکە لە دنیادا تۆ لەوانەیە لە ناو کەس و کار و خێزان و برا و خوشک و خزم و قەولەکەت خۆ بە پیاوی باش بزانیت. بۆ دەعوەتێ بڕۆن بۆ قەرەباڵغی بڕۆن لە جێگەی کشان بەیەکەوە بن کابرای بانگ فڵان کەسی کوری فڵان کەس وەرە مجرم لێ ڕاوەستا ئیشم پێتە چەنێ پێ شەرمەزارە بیت خۆ گوناهەکە کردووە تاوانەکە کردووە مستحق عقوبەشیت بەڵام لەسەر ئەوەش چەنێ تاوانبار بی تەریق بوونەوەکەت لە بەرچاو کەس و کارەکەت زۆر لەوە ناخۆشتێکەوە عەزێ دەدەن ئەلە خۆزگای بیبین بردای ئەو دیوە دوو بە دوو تێر دارکاری بکردمایە بەس تەریق نەکردمایەتەوە وایە سجن بوومایە ساڵێک بەس ئاو ئابڕم نەچوایە لە دنیا ئاوایە دنیا ئەی قیامەت هەموو عالم خەلایق موجودن خوای گەورە بانگ دەکا بەس لە بینی خۆت و خۆی ئیقرارت پێ دەکات ستر دەکات کە تۆ سێرەکەی ئەم رب العالمین ئاگادار هەموویەتی. ئەم کتابە لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها من نووسراوەتەوە. بەڵام بیرەکەیتەوە ئەم رب العالمین کە تۆی بان کردووە سەتری کردو یەکێک پێتەڵێ ئەی عەبد بۆ نەچێتە خەیاڵتەوە نەچێتە عەقڵتەوە بڵێ ڕەب نەیزانیوە هەمووی ئاگادارم کەس لە من قوتاری نابێت من ڕەبم بەسەر هەموو کەس بەدەسەڵاتم بەڵام لە دنیا سەترتم کرد چەندی گوناهت هەبوو خەڵک پێی نازانی بە پیاوی باشتیان ئەزانی پۆشیتم ئەمڕۆش فەتحت ناکەم ئەوە کتێبەکەتە بڕۆ بەهەشت ئەنسە بۆ دەرەکەی ئەم ڕەب العالمینە چەندە بە دەسەڵات و بە قوتە وی چەند بە ڕەحمیشە کە ڕەحمی لە پێش غەضەبێتی ئەو بۆ کەسانەیە لە قوڵان سونەت هاتووە بەڵام هەندی خەڵک ترەیە ئەڵێ وام نەکرد خوایە ئەڵا دەفەرمی وات کردووە ئەلێ خوا وام نەکردووە ئەکەی مناقەشە کردن بۆی ڕسولی خوا فەرمی من نوقش الحساب عذب هەر کەسێ مناقەشی لەگەڵ بکرێت و ئەوە بووە ئەوە نەبووە خوایە شاید قبول ناکەم بەس خۆمەوێت ئەو عذاب بدرێت نعوذ بالله. وأما الكفار فلا يحاسبون محاسبة من توزن حسناته وسيئاته. کافران محاسبە دەکرێن بەڵام وەک محاسبەی ئەهلی ئیمان نا. ئەو محاسبەیە نییە کەوا وەکو محاسبەی ئەهلی ئیمان کرێ و چاکان و خراپەکان بکێشن ئەوە نییە نا فإنه لا حسنات لهم ئەوان حەسەنات هەن نییە دوای ئەوانەوە شرکیان کردووە هەر حەسەناتیان دیار نییە ولكن تعد أعمالهم. پێیان دەگوترێ ئەوەت کرد، ئەوەت وت، ئەوەت کرد، فتحصی فیوقفون علیها، دەژمێرن جەریمەتەکانیان لەسەری ڕادەگیرن، ویقررون بها ویجزون بها، ئیعترافی پێ دەکرێ و لەسەریشی سزا دەدرێن. الحوض، ئەو حەوضەیە کە خوای گەورە و میهرەبان دایت بە پێغەمبەری خۆمان محمد صلی اللە علیه وسلم. هەموو پێغەمبەری حەوضی خۆی تایبەت هەیە، بەڵام ئەوەی ڕەسولی خودا کەوثەر و خێر الکثیرە. المورود للنبي صلى الله عليه وسلم، کە لە بەهەشتەوە دێ بۆ پێغەمبەری خوا صلى الله عليه وسلم. ماؤه أشد بياضا من اللبن، ئاوەکەی بڵێ لە شیر سپیترە، لە ماست سپیترە. وأحلى من العسل، لە هەنگ عەسەل شیرینترە. آنیته عدد نجوم السماء، بەرداغ و گڵاسەکانی سەری ئەم بەرداغ و کوبانە بە ئەندازەی ئەستێرەکانی ئاسمانە. ئەستێرەکان ئاسمان کە تۆ سێرێکی شەوان ئەگەر ئەوەندە بێ بەشمان ناکا، بەس خۆ نالێ کە لە تۆ دیارە، ئەوەی کە لە ئاسمانە هەیە هاتووە هەندێکی دیار نییە. طوله شهر وعرضه شهر، درێژیەکەی یەک مانگ ڕێ بکە ئینجا گەیتە ئەو سەری. ئاوا بڕۆ بە پانەکەشی یەک مانگ ڕێ بکە وەکو بلێ مربع تقریبا. من يشرب من يشرب منه شربة لا يظمأ بعدها أبدا، هەر کەسێک یەک جارە لێی بخواتەوە ئیتر دواتر تونی نابێت. بۆیە زانایان دەفەرموون ئەوەی کە لە بەهەشتا دەیخۆی ماء و عسل و حلیب و خەمری جەنەت بۆ ئیشتیها و خۆشی و ذەوقە، بۆ تاعم و لەزەتە، نەک لەبەر تونێتی بێت. مامۆستا ئەوەندەی هێناوە سێ دێڕ نە حەدیثێ نە بابەتێ، مەبەستی ئەوەیە ئەمە وەکو مەتنێک ئاگادارمان ئەکاتەوە، دواتر لە تەفاسیلا چەندین فەرموودەی لەسەرە. ئەو باسی حەوضیشمان کرد لە کوێ؟ لە صحیح عەرەساتە. صفاتی چۆنە؟ ئاوەکەی لە بەفر سپی، لە شیر سپیتر، لە هەنگ شیرینتر، گڵاسەکان و بەرداخەکان لە ئەستێرە زۆرتر، مانگێک درێژی و مانگی پانی ئەوەندە زۆرە. بەڵام لەو ڕۆژەدا ئەوانەی کە دینیان گۆڕی و بە ئیرتیداد و بە ئیبتیداع مەحروم دەبن لێی. الصراط معناه ومكانه وصفته، يعني وصفة مرور الناس عليه. باشی صراط دەکەین، صراط واتە ڕێگا، ئەو ڕێگەی کەوا بەسەر جەهەنمە ئەڕوات ئەگەیتە ئەو بەرەو جەنەتە. صراط معناه، معناکەی چییە و شوێنی کوێیە و خەڵکی چۆن بەسەریا ئەڕۆن؟ لە حەدیث هاتووە فەرمێ لە سەیف تیژترە و لەو باریکترە. ئایا حەقت وایە؟ نا، کە پێت ئەڵێت کە وەجی صراط واتە ڕێگایەکی ڕوون پان و معناکەی صراط. بەڵام بۆ وای لێ دێت بەنسبەت هەندێک خەڵک، بەنسبەت هەندێک خەڵک کە ناتوان پەڕن و ئا قورسە بەلایەوە. دەفەرمی والصراط منصوب على متن جهنم، صراط ڕاخراوە دانراوە لەسەر پشت جهنم ئەڕوات. وهو الجسر الذي بين الجنة والنار، پردێکە لە بەینی جەهەنەم و جەنەتا، یمر الناس علیه علی قدر اعمالهم، خەڵکی بەسەریا ئەڕۆن، خوا وا مۆفەقیان دەکا هەر یەکە بە گوێرەی عەمەلی خۆی، کردەوەت چۆن بێ لە دنیا دوا ئیمانەکەت ئاوا دەڕۆیت. فمنهم من یمر کلمح البصر، هەندێک خەڵک هەیە خوا وا ئاسانی دەکا بۆی وەکو چاوترکانی دەپەڕێتەوە. ئەوەندە ئیماندارێکی موەحیدە، ئەوەنە سوننەیەکی متەبیعە، لە گوناه و تاوان دوورە، هەر چووە ئەم بەر ڕێگاکە و بە چاوترکان چێتەوە بەرەوە. ومنهم من يمر كالبرق، هەندێ خەڵکی تر هەن تاقمێکی تر وەکو بریسکەیەک دەپەڕنەوە، تۆزێ لەوە خاوتر. ومنهم من يمر كالريح، هەندێکی وەکو با ئەپەڕنەوە، دەرەجەی ئەملاتر. ومنهم من يمر كالفرس الجواد، هەندێکی وەکو ئەسپسوارێکی سەریع خۆی لێدا ئەپەڕێتەوە. هەتا خاوی ناخۆشە، گەرمی و هەڵا و ترسناکی و ناڵەی جەهەنەم دێ بەسەرتا. ومنهم من يمر كركاب الإبل، هەندێکیان وەکو سوارە حوشتر چۆن ئەڕۆن خاوە خاوێکی دێ ئاوها. ومنهم من يعدو عدوا، هەندێکیان وەکو بازدان بۆی ئەڕوا. ومنهم من يمشي مشيا، هەندێکیان وەکو ڕێکردنێکی تەبیعی. ومنهم من يزحف زحفا، هەندێک خەڵک بە زەحف دەڕوات، ناتوانێت بە پا بوەستێت، بە پاوە خۆی پێ ناگیرێت. ومنهم من يخطف خطفا ويلقى في جهنم، هەندێکیان هەیە کە دەڕۆن و خەتف دەکرێن وەکو کەلالیب و قولەب لێ دەدات دەخاتە جەهەنەمەوە. فإن الجسر عليه كلاليب تخطف الناس، یان تخطف الناس بأعمالهم، هەندێک قولاب لە بلاولاکەیەتی خەڵک خەتفەکەن بەهۆی کردەوەکانی کە خراپ بوونە لەوێ تیا ئەچن. حەدیثی صحیح زۆر هاتوون، کۆمەڵی ئاثار هاتوون. لە شێوازی پردی جەهەنم چۆنە چۆن نییە، ئەوەی کە من بینیتم لە هەمووی بەقوەتر بێت، ولو لە حەدیثە ئەڵێ پردی صراط، جسری سەر جەهەنم. لە هەندی ئەثەر بینومە کە هەندی علومە وەکو ئیستئناس باسی دەکەن، ئەڵێ مەسافەکەی 2000 ساڵە، هەزاری ئاوا بە قولای دەڕۆی، هەزاری بەرزەبیتەوە، یعنی ئاوایە ئەو ئەثەرە هاتووە. ئاخر کەس کە ئەپەڕێت و لە جەهەنم دەرەچێ، ئەڵێ ئەڕوات ئەڕوات ئەڕوات، چەند ماوەیەکی زۆر پێچووە کە ئەڕاتە ئەو بەر ئەو بەرەوە، دوای ئەوەندە ماوە زۆرە بە زەحف و بە گانۆڵکە و زگەخشێ کە چۆ بەرەو سێرە دواوەکە، ئەڵێ الحمد لله الذي نجاني منك، سوپاس بۆ خوا کەوا منی ڕزگار کردەوە، ئەوەی کەوا من ڕزگارم کەس وەک من ڕزگاری نەبووە. نازانی هەندێک خەڵک وەکو با ڕۆشتون، هەندێک خەڵک وەکو عدون ڕۆشتونە، بەس چونکی پەڕیوەتەوە نەجاتی بووە. ئەمەنە بەلای خۆشە، ئەڵێ کەس وەک من نەجاتی نەبوو لە خۆشیدا. معنی چی؟ واتە ڕزگارت بێ ڕزگارت بووە. خوا ڕزگارمان کرد لێی. القنطرة بين الجنة والنار، ئەمیشە با بخوێنین. قەنتەرە، قەنتەرە واتە جسری کورد، کۆپری، خۆمان دەڵێین کۆپری، ها پردێکی کورد پێ لە قەنتەرە لە بەینی جەنەت و ناڕایە، دانێکیان گەورەیە، ئەمەیان لەسەر لەم سەری جەهەنەم ئەڕوا تێپەڕەوێ بۆ سەری کە بەهەشتە، دانێکی ترێ ئەسوڕێتەوە پێ لە قەنتەرەیەکە نزیک بەهەشتە، کۆپریەکە لە بەینی بەهەشت و جەهەنمایە. فمن مر على الصراط، هەر کەسێ لەسەر صراطە گەورەکە تێپەڕ بوو، دخل الجنة، ڕۆتە بەهەشتەوە. فإذا عبروا عن عليه، کە لەسەر پرد پەڕانەوە پێشەوە بڕۆتە بەهەشتەوە، وقفوا على قنطرة بين الجنة والنار، لەسەر کۆپریەک ڕادەگیری، بەهەشتەکانن ئەهلی ئیمان بەیەکەوە. لەوانەیە گلیان لە یەکتر هەبێ، قسەیەکی بۆ کردووە، ئەم حەقێکی لای ئەوەتی، ئەو حەقێکی لای ئەوەتی، لەوێ باس نەکراوە، حەق هەندێک شت هەیە لە دڵ یەکتری بەرامبەر یەکتری ماوەتەوە. پێش ئەوی بچنە جەنەتەوە، جەنەت دار السلام و دار الکرامەیە، گلەییکردن نییە، خەفەت خەفەت بە یەکدان نییە، سەرزەنشتکردن نییە، تەریقبوونەوە نییە، لەم دیو پێش بڕۆ دەرگاوە چ خۆتان سافەوەکەن، کە سافە بی لەوێ تەواو، ئیتر هیچ قسەی ناخۆش نابیستیت. بەڵام پێش ئەوەی بڕۆین گلەیم لە تۆ هەیە، تۆ گلەی لە من هەیە، شت لامە شتم لاتە، چۆن سافیکەینەوە؟ دەفەرموێ لەوێ ڕادەگیرێن. فیقتص لبعضهم من بعض، تۆڵەیان لێ وەردەگیرێتەوە، تۆ وات بۆ گوت و قسەی خۆت بڵێرەوە، تۆ حەقی بەرەوە دەی صافێکەنەوە، صاف صافێکەنەوە. فإذا هذبوا ونقوا، کە تەذهیب کران، پاکەوە بوون، جوانەوە بوون، أذن لهم في دخول الجنة، ئینجا لێ بڕۆنە بەهەشتەوە. تەواو کە چوونە بەهەشتەوە کەس گلی لە کەس نییە، کەس کەس سەرزەنشت ناکا، کەس تەریق ناکاتەوە، داوا مافی لێ ناکا، بێزاری ناکا. بەخوا هەندێ بێزارکردن و سەرزەنشتکردن هەیە زۆر ناخۆشە. جار وایە تۆ لە جێگەیەکی زۆر خۆشی زۆر لەگەڵ کۆمەڵی موسڵمانی باشە، کابرا دێ قسەیەکە ئەو ڕۆژە لێ تێکەدات، قسەی ناخۆشەکە، بەس لەوێ ئەوە نییە، هیچ نەماوە، هیچ کەس حەقی لات نییە. حەزی شەیتان لەگی ئینسان ئینسان دەرەچێت، دڵ پاک بێتەوە، حەسەد نامێنێت، حقد نامێنێ، بغض نامێنێت، ئینسان پاکەوە بووە. وأول من يستفتح باب الجنة، یەکەم کەسێک کە داوای کردنەوەی دەرگای بەهەشت ئەکا لە دەرگا دەدات محمد صلى الله عليه وسلم، پێغەمبەری خۆمان صلى الله عليه وسلم. یەکەم کەسی ئەو لە دەرگا ئەدا داوا کردنەوەی دەکات، ئەلێ دەرگا دەلەم خازن دەرێ کێی؟ ئەڵێ محمدم صلى الله عليه وسلم. ئەلێ ئەمرم پێکراوە پێش تۆ بە کەس نەیکەمەوە. وأول من يدخل الجنة من الأمم أمته، یەکەم ئوممەتێک کە ئەڕۆن بەهەشت ئوممەت محمد صلى الله عليه وسلم. لە دوای پێغەمبەری خۆمان صلى الله عليه وسلم کێیە؟ پێغەمبەرانن. لە دوای پێغەمبەران ئەبو بەکری صدیقە، لە حەدیث هاتووە، ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێت. داوا دەکەم لە الله خودا لە گوناهمان خۆش بێت، خودا عەفومان بکا، ئیسلاحی حاڵمان بکا. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه الطيبين الطاهرين.